لە ڕوانزەوە سڵاوتان لێبێت من ئەمیر مەجید قوتابی قۆناغی دووەمی زانکۆی سۆران لە پڕۆگرامێکی تری سەکۆی گەنجانەوە لەگەڵ کۆمەڵێک هاوڕێ و گەنج و لاوی خۆشەویست گەڕاینەوە لاتان هەڵبەتە تەوەری ئەمڕۆمان تەوەرێکی جیاوازە تەوەرەکەمان باس لە پەروەردەی کۆن و تازە ئەکات و خاڵە ئەرێنی و نەرێنییەکانی پەروەردەی کۆن بەسەر ئێستادا و خاڵە ئەرێنی و نەرێنییەکانی پەروەردەی ئێستا بەسەر ئێستا و داهاتوودا. هەڵبەتە ئەگەر فەلسەفە تێڕوانینێکی قوڵ بێت بۆ ژیان، ئەوا پەروەردە کارگەی دروستکردنی ئەو فەلسەفەیە. ئێستا لەگەڵ کۆمەڵێک هاوڕێ و گەنج و لاوی خۆشەویست لەگەڵتان بەشدارین و فەرموون با بچین بۆ سەر مێزی گفتوگۆ. لە ڕەواندزەوە سڵاوتان لێبێ من هیڤی عومەر لە پڕۆگرامی سەکۆی گەنجانەوە لەگەڵتانم بە بڕوای من پەروەردە ڕۆڵێکی هەرە گرنگی هەیە لە بنیاتنانی تاک لە کۆمەڵگادا. لە ڕوانزەوە سڵاوتان لێبێت من ناوم محەمەد جەلالە قوتابی قۆناغی بەشی دەروونزانیم لە زانکۆی سۆران. تەوەری ئەوڕۆمان دەربارەی پەروەردەی کۆن و پەروەردەی نوێیە. پەروەردە بنچینەی پێگەیاندنی تاکێکە لە کۆمەڵگادا. کۆمەڵێک قسە و کۆمەڵێک بابەتی زۆر گرینگمان هەیە دەست پێ دەکەین و قسە لەسەر. لە ڕواندزی ئەزیزەوە سڵاوتان لێبێ من ئاشنە فەرزندە دەرچووی زانکۆی سۆرانم. وتەیەکی بەناوبانگ هەیە دەڵێ، پەروەردە چەندە گرنگە ئەوەندەش ئاڵۆزە، بۆیە پێویستە بە هەستیارییەوە مامەڵەی لەگەڵدا بکەین. دووبارە بەخێر بێنەوە لەگەڵ گەرمای سۆران و ڕاوانزا چۆنن وابزانم ئەوەندەمان گەرما دیتە لەگەڵی ڕاهاتوین وانە زۆر بەخێر بێنەوە هەڵبەتە تەوەرەکەمان دیارە کە باس لە پەروەردەی کۆن و تازە ئەکەین و لایەنە ئەرێنی و نەرێنییەکانیان. من دەستپێکی بەرنامەکە و سەرەتای پرسیارەکانمان لە هێڤی خانەوە دەست پێکەین. هێڤی خان لە لای جەنابتان پەروەردەی کۆن چی بۆ ئێمە بەرهەم هێناوە؟ یاخود بە کورتتر بڵێین لایەنە ئەرێنی و نەرێنییەکانی پەروەردەی کۆن چین؟ و لایەنە ئەرێنی و نەرێنییەکانی پەروەردەی تازەش چین؟ بەڵێ خۆی بۆ خۆت ئەزانی ئەوە پرسیارەکە تۆزێک گشتییە بەڵێ. بۆیە پێویستە خورتی بکەینەوە. عادەتەن هەر کاتێک گوێمان لە وشەی کۆن دەبێتن واتە شتێکە کە ئیتر بەسەر چووە بۆ کات و سەردەمی خۆی گونجاو بووە. پڕۆسەی خوێندن و نووسین یەعنی دوای دۆزینەوەی نووسین سەری هەڵداوە. ئاشکراشە هەر شتێک کە لە کۆندا سەری هەڵدابێت بۆ واقعی ئەو کات گونجاو بووە، بەڵام بە تێپەڕبوونی کات ئیتر گۆڕانکاری بەسەردا هاتووە، واتە لەسەر چەند بنەمایەکی سادە بووە. بۆ نموونە ئەگەر ئێمە لێکۆڵینەوە زمانەوانییەکان وەربگرین، بڵێین هیندییەکان لێکۆڵینەوە لەسەر زمان کردووە ئەو کات، بەڵام بە شێوەیەکی سادە بوو. بەڵام خوێندن لە کۆندا هەموو کەسێک مافی خوێندنی نەبوو، یانی زۆری پێچووە تا چینی هەژاران بڵێین بزەبت بڵێین تا بگاتە چینی هەژاران بۆ نموونە پیاوانی ئاینی مافی خوێندنیان هەبوو میر و دەسەڵاتدارەکان هەتا لە کوردستانیش دەتوانین بڵێین لە هەزارەی بۆ ساڵانی هەزارەی پێش زایین دەگەڕێتەوە واتە پیاوانی ئاینی میترایی خوێندنەکە لەلای ئەوانەوە سەری هەڵداوە دواتریش کاتێک ئاینی پیرۆزی ئیسلام هاتۆتە کوردستان لەلایەن ئەوانەوە لە حجرە و مزگەوتەکانەوە خوێندن کراوە ئیتر هێدی هێدی بە تێپەڕبوونی کات کە قوتابخانەکان دروست کراون خوێندن گواستراوەتەوە بۆ ئەوێ بەڵێ قۆناغ بە قۆناغ. قۆناغ بە قۆناغ پەروەردە گۆڕانکاری بەڵام بەسەردا هاتیە. بەڵام یانی ئەتوانین بڵێین پەروەردەی کۆن ئەتوانین بڵێین زیاتر قۆرخکاری بووە بۆ ڕەگەزی کوڕ. بەڵام ڕێژەکەی ئا کەم بوو بەڵێ ڕێژەکەی ڕێژەکەی کەم کەم بوو بوو. بەڵام دەرەنجامەکەی باشتر بوو ئەکید. نەک یانی تەنها یانی بەڵێ. بڵێین لە ئیشی ڕێگەی لەسەر ژمارە ڕەگەزیشەوە. ناکرد ئیشی لەسەر بەڵێ. با بڵێین بڵێین تاکە کەسی چۆنیەتی بوو چۆن ئەکرد بڵێین بەڵێ. تەنها ڕاستە. بۆ چینێکی دیاریکراو بوو. ڕاستە. بەس ئەوانەی کە لە کۆندا بوون ئەو کاتە باش بوو کە لە حوجرە و مزگەوتەکان بوو کە بە کەڵە پیاوی دڵنیاییەوە. گەورەی ئەکید. پێ پێگیان بەس ئەزانی دوای ئەوە کە هاتە قوتابخانە دامەزرا و مامۆستا ئەرکی مامۆستایەتی بە تاک لەسەر تایبەتی گشت کرا بڕێک ئیتر ئیش گۆڕا لەسەر گشت یانی کرا. تۆزێک ئەرک و ئیشەکە ماف توند لەسەر وەرگیرا. پەروەردەی کۆن لەگەڵ ئێستاکە یانی جیاوازیەکەی ئەوە بوو. ئەرک و مافی ئەوەی ئێستاکە با بڵێین کەمتر بووەوە لەوەی پێشترێ، گۆڕانکاریشی زۆر بەسەر دەهات. وەک تازە باسم کرد پەروەردەی ئێستا کار لەسەر ژمارە ئەکا، زۆرینەی ژمارە وەربگرین، زۆرینەی نمرەکان وەربگرین، زۆرترین ئەمەش وای خوێندنەوەمان هەبێ. کردووە مەسەلەن پەروەردە ئاڵۆزتر بێتن. بە هۆکارەکەش هەر ئەو سیستەمە سەرمایەدارییە وای بۆ خوڵقاندووین، یانی چ بکەینێ ئەمە بە تەنها ژمارەکان بەرز بکەینەوە، بەڵام وەکۆتی کوالیتەکە بەرز نەکەینەوە کوالیتەکەت پێ بەرز ناکرێتەوە بەڵام پەروەردەی کۆن ئێمە ناتوانین بە ڕەهایی قسە بکەین بڵێ پەروەردەی کۆن باشترە لە پەروەردەی ئێستا یان پەروەردەی ئێستا باشترە لەوەی کۆن. هەردووکیان یان لایەنی ئەرێنی و بەڵێ نەرێنی بە هەیە. دڵنیایەوە بەڵام بە ڕێژەی خۆی لە کاتی خۆی و بە فۆرمی خۆی. بەڵێ ئەمە توانین بڵێین پەروەردەی تازە لەگەڵ ئەو بایەی کە لە ڕۆژئاواوە هات بۆ ڕۆژهەڵات لە دوای سەدەی 21ەوە زیاتر سەری هەڵدا یانی ئەتوانین بڵێین جاران ئەو بازنەیی کە کۆمەڵگەی ئێمە هەیبوو یاخود خێزان هەیبوو بازنەیەکی بچووک بوو کە پەروەردەکە لە چوارچێوەی دایک و باوک و خێزان و ئەو شوێنەی کە تاکەکە لێی دەژیا دەسوڕایەوە یانی زیاتر کاریگەری دایک و باوک و زیاتر کاریگەری ئەو دابونەریت و کولتوورە جوانە کوردەوارییەی کە ئێمە هەمان بوو بەسەر تاکەکان و گەنجەکان و منداڵەکانماندا هەبوو بەڵام هەروەک گوتم لە دوای سەدەی 21ەوە کاک ئەمیر بەڵێ. شتێک گۆڕانکاری بەسەر دەهات ئەویش خێزان ئەرک و ڕۆڵی خۆی نەما. بالضبط یانی بازنەکە فراوانتر بازنەکە بوو. فراوانتر بوو. بەڵێ. وای کرد چ کات ئەگەر لە ڕابردوو تەماشا بکەین ئەرک و ڕۆڵی خێزان چ بوو باوک سەرۆک خێزان بوو بەڵێ. دایک با بڵێین کاری کاری ناو ماڵی ڕاستە. کرد کچەکان یارمەتی دایکیان و کوڕەکانیش یارمەتی باوکیان ئەدا بەڵام لە ئێستادا چ گۆڕانکاریەک هاتیە ئەویش ئەوەیە ماڵ بۆتە ناوەندێکی وەکو فەرمانگەی حکومی لێهاتووە تەنها بۆ خەو و بۆ با بڵێم پشوویەکی دیاریکراو بستووە بەڵام لە جاراندا وەکو ناوەندێکی پێگەیاندن هەبوو لە کاتێکدا لە کاتێکدا تۆ منداڵێک پەروەردە ئەکەی کە ئەرک و ڕۆڵی خۆی لە ناو ماڵی خۆ بزانێتن کاتێک کە چوە دەرەوە بێگومان لەوێشەوە ئەرک و ڕۆڵی خۆی ئەزانیتن لە پەروەردەی ئێستا داوا داوات لێ ئەکات چێ کە ئافرەت شانبەشانی پیاو کار بکات کەواتە ناوی ناوی ماڵ چەمکی ماڵ بوونی نامینێتن. وەکو هەر با بڵێین شوێنێک کە داگیری کردبی لەم جوگرافیایە ئەمینێتەوە. بەڵام محمد ئەگەر بێت و تەماشەی کەن لەوانەیە ئێستا کە باش بی چونکە لە کۆندا ئافرەت تەنها لە ماڵەوە بوو ئیشی ئەوە بوو کە خزمەتی ماڵ و منداڵ و بەمەش دایک مێردی بکات ڕۆشنبیر بەڵام نەدەبوو. ئێستا ئافرەتیش هاتتەکایەوە چونکە بۆ کە ئەوەی مناڵێک ئەتوانی پەروەردە بەشداری بکات لە پێویستە دایک خۆی پێ ڕۆشنبیر بێت. بگەینی بۆ ئەوەی خاوەن کار بێت لە لەوە سەرەتاش قسەکەم کرد گۆتم لە ئێستادا ئیش لەسەر ژمارە ئەکرێ خواست زۆرە باشە خوا زۆرە ئەگەر داهاتی کۆن لە ڕابردوو تەماشا بکەین داهاتەکان کەم بوون بەڵام ها باوەڕ زۆر بوو بەڵام ئێستا ئەگەڕی لە ناو سۆشیال میدیا بە دەیان زۆر گۆڕانکاری دێتە پێشت حەزەکەی لەگەڵ ئەو گۆڕانکاریانە بڕۆی ئێوات لە یەکا کە هەم دایک هەم باوک هەم خوشک هەم برا بەردەوام بچنە ناو کۆمەڵگە ڕاستە قسەکە جوانە دایک ڕۆشنبیرترە بیتن بەڵام ئەرکی ئەرکی نامینێتن بە ناوی خێزان بە ناوی دایکایەتی نامینێتن. بەڕای من ئێستا دایکانش هەوڵەدەن خۆیان ڕۆشنبیر بکەن و بۆ ئەوەی بتوانن کە ژیانێکی باشتر دابین بکەن ئەگەر سەیری کۆن بکەین ئەتوانین بڵێین زۆربەیان تەنها بۆ ژیان کردن لەگەڵیان بوو نەک بۆ دڵخۆشی بۆ ئەوەی ژیانێکی سەرکەوتوو بوو خۆی بەر یانی لە بەس قەیرانی وەکو دارایی تەقالیدێک بەردەوام بەر لە پێکەوە بوون قەیرانی دارایی مەرج هەر نییە هەر کەسێک پێکەوە مەسەلەن بن. چووبا بەر خوێندن بۆ ئەوە ئەچوو بۆ ئەوەی دابمەزرێت بەڵام بەهای خوێندن من پێم وایە لە دوای قەیرانی دارایی دەرکەوت چونکە جاران هەروا بیریان لە مناڵەکانی خۆیان ئەبردە قوتابخانە بۆی بڕوانامەیەک بەدەست بێنێتن ئیتر ئەگەر مناڵەکەش بێزار بوایە لە خوێندن دەیگوت دەی قەینا کچەکەم ئەم قەینا کوڕەکەم هەر ئەمساڵە وایە ئیتر خوێندن بۆ کاتێکی دیاریکراو تەرخان کرا یانی ئەوە نەبوو خوێند خوێندنەوە یاخود خۆپێگەیاندن بە شێوەیەکی گشتی لەگەڵ تەمەندا گەشە بکات. باشە با من پرسیارێک بکەم ئێستا دەستڕاگەیشتن بە زانیاری زیاترە یان لە کۆندا؟ تەبعەن ئێستا. ئێستا وایە؟ باشە ئێستا ژمارەی خێزان زیاترە یان لە کۆندا؟ تەبعەن ئێستاش. ئێستا ژمارە نا لە کۆن زیاترە نا هەر خێزانێک و بەلانی کەمەوە شەش حەوت ئەندام بوون ئێستا کەمتر بوویتەوە وایە؟ باشە لە کۆندا جگە لەوەی کە ڕۆشنبیریەت لە ئاستێکی بەرزدا نەبووە، دەستڕاگەیشتن بە زانیارییەکان لە ئاستێکی بەرزدا نەبوو، بەڵام بەڵام لە ڕووی ڕۆشنبیریەتیش بەڵام پەیوەندی بە زانیارییەوە نییە، چونکە بە دڵنیاییەوە زانیاریەکان تا ئەبێ ئاستێک بکرێتە پەیوەندی کردە. پێوەیە، بەڵام ئەبینی خێزانێکی پەروەردە ئەکرد کە کەمترین کێشەی هەبوو. ڕاستە کۆمەڵێک با بڵێین خاڵی لاوازی تێدا هەیە، بەڵام ئەوەی کە لە ڕابردوودا هەبوو زۆر باشتر بوو لە ئێستادا. بەڵێ کاک محەمەد، یانی با ئەمە هەوڵ بدەین حەقی تەواوی بە تەواوەتی بە تەواوی سۆنگەکانی پەروەردە بدەین با ئەمە لێرە بینە لای ئاشناخان ینی بە بڕوای جەنابەت لە ناوەندەکانی خوێندن و زانکۆکان و قوتابخانەکاندا سوپاس پەروەردە چ ڕۆڵێک دەبینێت؟ پەروەردە خۆی ئەگەر بێت و ئێمە بناغەی مرۆڤایەتی لە پەیوەندی بە پەروەردگی پەروەردەیەوە هەیە وایە ئێستا ئەگەر سەیر کەین ئەرکی پەروەردە هەر لە بناغەوە ئێمە کە لە شەش ساڵیەوە دەچینە قوتابخانەوە ئیدی لەناو قوتابخانەی تاوەکو تەمەنی گەنجی تەواو کەین ئەرکی پەروەردە لێرەدا ئەوەیە کەوا هانی گەنجان بدە بۆ ئەوەی کەوا خۆیان پێ بگەیەنن لێرەدا ئەگەر بێت و هەموو گەنجێ خاوەن وزەیە خاوەن توانایە ئیلاهیەن خودا هەموو مرۆڤێکی کە دروست کردیە خاوەن توانایە بێ هودە دروست نەکرا بێ کەڵک نییە هەموویان خاوەن توانێکن بەس هەیەکە و لە لایەکەوە خاوەن توانا ئیدی لێرەدا ئەرکی پەروەردە ئەوەیە کاتێ ئەمە ئەچینە قوتابخانە ئەو پەروەردەیە هانمان بدە بۆ ئەوەی وزەی خۆمان بەکاربێنین توانای خۆمان بەکاربێنین بۆ ئەوەی بتوانین کە بیانی کە ئەمە خاوەن تواناینە بیانی متمانەمان پێ بکە کە داهاتووی وڵاتمان لە بخاتە بن دەستی باشە بۆ ئەوەی متمانەمان پێ بکە کە بتوانین لە داهاتوودا داهێنان بینە سەر پەروەردەی قوتابخانە پەروەردەی قوتابخانە ئەوەی ئێستا هەیە ڕاستە زۆرترین با بڵێین ئاسانکارین لۆ کرایە بەڵام ئەگەر تەماشا بکەین ئەوەی ئەوەی کە لە ڕابردوو ئەم نیەک بخۆم زۆر ینی پەیوەستم بە ڕابردووەوە پێم وایە کە پەروەردەی کۆن تا ئاستێکی باش باشتر بووە لەوەی ئێستاکە بەڵام ئەوەی کە ئێستا هەیە تا لایەنێکیش باشترە بەڵام لەسەر پەروەردەی ئێستاکە سەیری قوتابخانەکان بکەین زۆرترین ئاسانکاری بۆ کرا بەڵام کەمترین کاردانەوەیەکی باشیە هەمووی بە ژمارەیە ئەگەر تەماشای مامۆستاکانی پێشتر بکەین بە خوێندنێکی کەم ئاستێکی ڕۆشنبیریی بەرزیان هەیە بەڵام قوتابیی جوانیان پەیامێکی جوانیان بەڵام لە کۆندا زیاتر قسەکەر بوو قوتابیش گوێگر بوو بەڵام ئێستا زیاتر دەیانەوێت قوتابی بکەن بە سەنتەر بەڵام ئەمەش یعنی ئەگەر هەر گۆڕانکاریەک دێت ئەزانی چۆنە کاک محەممەد کاتێک گۆڕانکاریەک دێت سیستەمێک دێت ئەگە ئەمڕۆ بڕیارەکە دەربچێت سبەی جێبەجێ بکرێت ئێمە پەلەینە لە ئەوەی ئەنجامەکەی یەکسەر ئەنجامەکەی لە دوو سێ ڕۆژا دەرناکرێت یعنی پەروەردە خۆی کاریگەری هەر تەنها ناکاتە سەر پێنج ساڵی تر دە ساڵی تر کاریگەری دەخاتە سەر سەد ساڵی تر. بەڵام تۆ مامۆستایەک ئەتو مامۆستایەک لە کۆندا بینی ئاسانیش نییە تو بیگونجێنی لەگەڵ سیستەمێکی ئەو سیستەمەی ئێستا. بە شێوەیەکی گشتی ئێستام پێ باشترە چونکە ئێستا مامۆستاکان لەبەرئەوەی ئەها زیاتر هەوڵی پێگەیاندنی خۆیان دەدەن نەرمترن ئارامترن میانڕەوترن ئەمە زۆربە من بە ناچاری خوێن بوو ئەم یەک بە خۆم بەبیرمە کە منداڵ بووم خوشکم بە زۆری ئەم لەسە جادەی ڕایەکێشا خۆم بە حەردی دادێ ئەم گۆ نەم نەم ئەوەندە ڕقم لە مەکتەب مەستەڕە دار قامچی یانی ئەوەندە بۆ بیرمە کە مامۆستایەکمان هەبوو لە کوردی بە پرس تەڵەبەکی ڕاکێشە بەس لەوەیەوە ئیتر ئەوەش لێرە ڕق لێبوونەوە لە خوێندن و لە کتێب لایەنی زانستی باشترە ئێستا مامۆستاکان قوتابیەکەنە بسەنتەر قوتابی قسەکەرە چالاکی پێکەن ئەو ترس و توندوتیژی زۆر و جار ڕقەی کە لە ڕابردوو هەبوو لە ئێستادا نییە. بەس لێرەشدا خاتوو یانی ئاش ئەوە ببورە هێڤی بەڵێ. خان لێرەشدا یانی لایەنە ئەرێنی و نەرێنییەکانی هەیە ئێستا بۆ ڕاستە. نمونە هەر ئەو حاڵەتەی جەنابت باست کرد ئەو خورتی لێکردنەی کە تەبعەن لە بەرژەوەندی تو بۆ ئەو خورتی بەڵام لێکردنە. هەمووشی لە نەزانین بوو یانی پەیوەندییەکە بەڵێ. بۆ نەبوو هیچ بەرچاوڕوونییەک لەلای ئەو مامۆستایانە نەبوو. خۆی تا تاوەکو ئێستا ئەگەر تاوەکو بزانن زانیارییەکان کە بە چ شێوەیەک قوتابی پەروەردە بکەن زانیارییەکان ئەگەر لە سنووری چوارچێوەی نەزەرییەدا بن ئاسانە دەتوانین وەکو قسەکردن بگەیەنین بەڵام جێبەجێکردنەکە گرینگە ئێستا بۆ نموونە ڕەنگە ئەخر جێبەجێ بۆ مامۆستایەک تا ئێستا ئێستا بۆ نمونە مامۆستایەک ئەگەر بزانێتن کاریگەری توڕەبوون زۆر زۆر یانی کاریگەرییەکی نەرێنی دەخاتە سەر قوتابی ئەوە هەرگیز هەوڵ نادات مەسەلەن خۆی لە قوتابیەکەی تۆڕە بکە بۆچی چونکە کاریگەری نەرێنی دەخاتە سەر دەروونی قوتابیەکە بۆ لە داهاتوودا ئەو مناڵە گەورە ئەبێت هەمان ڕەفتارەکە دووبارەکە ڕەفتارەکە لە ناو نائاگایدا دەمێنێتەوە دروستە مەسەلەن وەکو زانیاری هەیە بەڵام پێویستە زانیاریکە بکرێتە کردار لە سەردەمی ئێستادا وەکو خۆت گوتت زانیاریەکان زۆر ئاسان دەست دەکەون ئێستا بۆ نمونە یعنی چۆن بڵێین جاران لە سیستەمی کۆندا کاک محەممەد بەراوردکردن هەبوو ئێمە ئێستا کە تیمێکین ئەگەر لە پۆلێکی کۆندا باینە ئەبوایە مەسەلەن یەکێک لە ئێمە ببێت بە یەکەم باشە بەڵام لەسەر چ لەسەر حسابی تەمەڵی ئێوە یعنی لەسەر حسابی ئەوەی کە ئێوە هەوڵ نەدەن ئەویش چۆن بۆ نمونە من تا ئەو کاتە بڵێین ئێوەم قبوڵ بێت من 99 بم ئێوە 98 بن بەق ئێوەش یەکەم بن بەس ئەوەی ئێستاکە ئەوەی ئێستاکە ڕکابەری زیاتر دروست دەکات لەوەی لێرە ڕکابەریەکە محەمەد ئەگەر تەماشەی کەی ئەوەی کە گەنجی ئێمە بە شێکەی گشتی لەوانەیە لە تەماشەی خۆمان نەکەین بەس ئەگەر چاو لە ڕابردوو بکەین ئەبینین ڕێژەیەکی زۆری وازی لە خوێندن هینایە هۆکاری چیە هۆکای ئەو توندڕەوی و ئەو توندیژە ئەو بە زۆر خویندنە نا بووە بەرچاوڕوونی ئەگەر بێت نەبووە و کە بە خوێندن سوودی خۆشەویستی هەبیت. نا ئەگە دووەمیش خۆشی خێزانەکان با با بڵێین ڕۆڵێکی خێزانەکان بە بەرچاویان گشتی گێڕاوە لە ئادێ ڕێ خۆ ڕێ بە بەڵێ. بەشی زۆری ئەوانەی کە باسیانەکەی نەچوونەتە بەر خوێندن ئێستاش لێیان بپرسی حەزیان لێ بوو کە بخوێنن حەزیان لێ بەس بەڵام هۆکار خێزان جیاوازیان هۆکار بووە خێزان بێجگە لە هۆکار بووە خێزان پەروەردەی خوێندگەکانش ئەو پەروەردە خوێندگە مەبەست هەر ئەوە نییە کە جا تۆ بڵێین ئێستا مامە پرسیارێک لە تۆ بکەم لەسەرەوە ئەمن لەگەڵ لێدان نیمە بەڵام ئێستا لێدان لە قوتابخانە هەڵگیرایە ئەبینی قوتابی بەرامبەر بە مامۆستا یانی کاردانەوەی هەیە کاردانەوەیەکی بەڵێ زۆر ڕەد فعلی خراپی هەیە هەیە بەڵام لە جاران هەموومان شەرمان لە مامۆستای کرد وایە. یانی ئەزانی لە کۆڵان پەیوەندی بە ئەگەر چیەوە بدیت هەیە؟ بە یانی لە هاوینانیش مامۆستا کاک دیت بە محمد حسابی ئەو کاتت بۆ کرد کە لە قوتابخانە باشە پەیوەندی بە یانی چیەوە خۆت هەیە؟ لەبەر ئەوە ئەشاردەوە لەلایەن ئەو دایک و باوکەی ئەو دایک و باوکە لۆ ویان فێر کرد ئەزانی چونکە لە لە دوو لە دوو دایک ڕابردوودا و باوک هاوڕێ چێ چێ مامۆستا چێ توندوتیژی چێ کاریگەری بەرامبەریان لەسەر هاوڕێ تاک لە دروست دەکات مامۆستا توندوتیژیدا هەمویان مامۆستا کەسی باشن کەس مەسەلەن ناڵێ ناڵێ ئەمن خراپم بۆ نمونە کاتێک من بێ مامۆستایەکم خۆ لە ئێوە توڕە بکەم دەنگ بەسەر ئێوەیا بەرز بکەمەوە ڕاست تەبعەن ئێوە بێدەنگ ئەبن بەڵام ئەو بێدەنگیە ئەگەر نیشانەی باشە ڕێزگرتن نییە باشە ئێمە ڕووی باسی ڕاستەقینەی ئەگەر مرۆڤەکان لە تەماشا کەین ئازادیدا دەردەکەوێت نەک لە ئەگەر تەماشا کەین سەپاندن و یا مەسەن لە زۆرەملێدا خۆی باشی مرۆڤەکان لەو کاتە یانی دەردەکەوێت کەسی باش کەی بڵێین دەردەکەوێت کاتێک باشە من باشە ئازادیت پێ ئەبەخشم لە با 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 بێینەوە بێدەنگی با ئەو کات بێینەوە واتای با ئەوە بێینەوە نەبووە کە سەرەوەی کەسێکی با بەڕێزە بێینەوە سەرەوەی کە وازهێنان لە قوتابخانە هۆکارەکەی چیە هۆکارەکەی هۆکارەکەی ئاشکرایە هەر بەشی زۆریان لێ نەگەڕاینە کە بچنە بەر خوێندن ئەو کاتەش کە باوک سەنتەر بوو کاتی ناڵێم ئەمن باسی ڕابر و ڕابر ناکەم باش باسی پێش ئەو پەروەردەیەکەم کە سیستەمی سویدی هاتەکایەوە ئەمە خۆمان هەمویان لە سیستەمی کۆنین وایە ئەگە سیرکەین زۆربەی ئەمن یەک بەخۆ براکانم لەبەر چی وازیان لە خوێندنی نا لەبەر چی لەبەرئەوەی مامۆستاکانیان توندوتیژ بوون نەیان توانی بە تایبەت پیاو کە بڕێک حەزی لە ها باڵا بوونە حەزی لێ نییە بچەوسێندرێتەوە پیاو سروشتەکی وایە کە پێگەیشتن نەیان توانی قبولێک قەینا کاتێک منداڵ بوون لایان ئاسایی بوو چونکە داک و باو بە زۆریان ناردە مەکتەب مەسەلەن قبولی ئەو دەتوانین باشە بڵێین باشە لێرەدا پێداویستیە ئەمە سەرەکیەکان لەگەڵ پەروەردەیا تێکەڵ کرابوو. باشە ئێستا ئێمە یانی باسی هەموو سۆنگەکانمان کرد هەست ناکەن بابەتێکی گرینگمان فەرامۆش کردووە و یانی قسەمان لەسەری نەکردیە ئەویش سایکۆلۆژیای پەروەردەیە کاک محمد بە حکمی ئەوەی جەنابەت وازم خەریجی بەشی دەروونزانیت و لەنێو بوارەکەدایت باشە دەروونزانی یاخود بڵین سایکۆلۆژیای پەروەردە چ پەیوەندیەکیان لە بەینی یەکتردا هەیە؟ بەخۆی دەروونزانی پەروەردەیی لقەکە لە زانستی دەروونزانی بە کۆمەڵێک یاسا و ڕێسا و با بڵێین بنەماوە کار لەسەر بونیادنانی تاک ئەکات لە بواری پەروەردەوە. بەڵێ. بەڵام ئەوەی کە کاریگەری پەروەردە لەسەر تاک لە ڕووی دەروونیەوە دروست دەکات ئەوەیە لە کاتی لە بونیادنانی تاک کۆمەڵێک کاردانەوەی لێکەویتەوە کە کاردانەوەکان زۆرینەی دەروونین. ئێمە تەماشای پەروەردەی کۆن بکەین ئەمن زۆر پشتگیریم کرد بەڵام لایەنە خراپەکانی چ بوو لایەنە خراپەکانی بوو لەگەڵ توندوتیژی گرێی دەرونی لۆ تاک دروست دەکات لە پەروەردەی نوێ خراپتر لە توندوتیژی هەیە ئەوی شێوەیەک زۆر نازدارکردنی تاکە لە پەروەردە کەەوە زۆر خراپترە لە توندوتیژی زۆر ناز پێدان زۆر ناز پێدان ئەزانی لە زانستی دەروونزانی لێدان کاریگەری ئەوەندەی ناز پێدان نییە یانی منداڵێک منداڵێک کە ئەتوو بە ناز پەروەردەی بکەی منداڵێکی ترسنۆک و لاوازی لێ دروست دەبی لە کاتێکدا ئەگەر منداڵێک بە توندوتیژی گەورەکەی منداڵێکی ڕقاوی لێ دروست دەبی. لە ڕاستیدا هەردووکیان لەوانەیە زیانیان هەبی بە دڵنیایەوە هەردووکی زیانیە بەڵام ناز توندوتیژەکە زیاتر نا ناز پێ ئەزانی چونکە ئەو کەسێکی سەیرکە سەیرکە ئەزانی ناز پێدانەکە لەبەر چ خراپە ستانداردی خۆی لەبەر چ ناز پێدانەکە زۆر خراپترە لەبەرئەوەی منداڵەکە لاواز دەبیت. ناتوانێت لە ڕووی کەسایەتیەوە لاواز لە ڕووی کەسایەتیەوە باشە لێرەدا ئەو شێوازی نازپێدانە هەڵەیە ئەگەر نە کەواتە نازپێدان باشە لۆ ئەوەی چونکە کە خۆی پەروەردەی دڵنیایی نەبوو ئەوە بەس نەهاتووە ئەگەر ناو سزادانی ئەرێنیشمان هەموو هەیە ڕێگەکانی بۆ سزادانی ئامادە ئەرێنی و بکەی ئەو سزادانی کاتە نەرێنی ئەوانە سزادانی کێشەیە. پەروەردەیشمان هەیە ئێستا بۆ نمونە ئەگەر ئێمە باس لە سزادانی پەروەردەیی بکەین سزادانی پەروەردەیی لەوانەیە بە قوتابیەک باش و بە بە خراپیشەوە باش و خراپ ئاخر سزادانی کۆن سزادانێکی توندوتیژانە بووە، ئەمە سزادانی پەروەردەیی نەبووە. ئێستا بۆ نموونە سزادانمان هەیە، سزادانی پەروەردەیی پێ ئەگوترێت. قوتابییەکە بەس لاساری ئەکا. بەشێکیان پابەندبوون بوون. بۆ نموونە قوتابی کە لێ نائەگەرا ڕۆژی پاشتر بە بێسەروبەری بێتە قوتابخانەی ئەوە پێی ناگوترێت توندوتیژی، ئەوە پابەندبوونی قوتابییە. بەڵام ئەوڕۆ ئەگەر شلت کرد، ئەگەر ڕۆژێک لێی خۆش بووی، دوو ڕۆژ لێی خۆش بووی. باڵانس لە نێوان توند و تونداتییەکە و بالضبط، بالضبط. نەرماتییەکەدا بێت. بەڵام لە ئێستادا هاوسەنگی وای هەبێت. لێکەی نەرم ئێستا بی. ئێمە لێرەدا یانی باسی تەواوی سۆنگەکانی پەروەردەمان کرد. بە شێوەیەکی باش بەڵام زیاتر ئەمەوێت قسەش لەسەر پەروەردەی ناوماڵ و خێزان بکەین و کاریگەری پەروەردەی دایک و باوک بەسەر منداڵەکانیاندا یانی لێرەدا ئێمە ئەگەر سەیر بکەین گەنجێک گەنجێکی وەکو ئێمە یاخود هەر تاکێکی کۆمەڵگادا بە قۆناغەکانی منداڵیدا تێپەڕ دەبێت یعنی ئەو منداڵی کە ئێمە لە ماڵەوە هەمانە بۆ نمونە تەمەنی 6 ساڵ 6 ساڵە کە کاردانەوەیەکی بەرامبەر ئەکەین وا هەست ئەکەین کە گەورە ئەبێت بە بیری نامێنێت بەڵام ئەگەر تەماشا بکەین یانی لە هزر و خەیاڵی ئەمێنێتەوە تاوەکو ئەتوانم بڵێم تەمەنێکی گەورەیش. شێرزاد حەسەن قسەکی زۆر بەڵێ. جوانی ئەرێ زۆرینەی نەخۆشیەکان پەیوەندی بە قۆناغی قۆناغی منداڵیەوە منداڵیەوە هەیە ئا یانی قۆنا گرێی دەروونیە بالضبط بەڵێ. قۆناغی منداڵیش لە چ لە نێو خێزان لە نێو خێزان خێزان مندا تاک دروست دەکا لە ئێستا مەتا دەوڵەتێکی بچووک ناوەڕ شەڕانگێزی ناوەڕاستی لێ دروست دەبی ئەگەر دیقەتی ناوەڕاستی لێ ئەوەی بکەین منداڵە. ئەمە بە شێوەیەکی گشتی کورد زۆربەی توندڕەوین تێدایە توڕەییەمان هەیە زوو زوو هەڵەچین هۆکاری یانی خۆی ئەوە زۆرە. هۆکاری بە چیە پەیوەندی بە ڕابردوومانەوە ئا کە وایە. ئەها زۆر بە توندی گەورە زۆرینەی سەرکردە دیکتاتۆرەکانیش لە ڕێی توندوتیژی منداڵیەوە بوونەتە منداڵیەوە دیکتار بوونە بە هۆکار بوون دیکتاتۆر یانی ئەگەر لێرەدا تەماشای ڕابردوویان بکەین هەمووی لێرەدا کاک محەممەد بەڵێ. یانی ئەمە دایک و باوک ناکرێت کە بۆ نمونە منداڵەکەیان بوو بە گەنجێکی تێگەیشتوو پێگەیشتوو ئیتر بۆ نمونە گەنجێکی خوانەخواستە فاشل و یان گەنجێکی دواکەوتوو شکستخواردووی لێ دەرچوو، لێرەدا دایک و باوک ناتوانن مافی گلەیی کردنیان هەبێت. لەبەرچی؟ چونکە ئەوان یانی نمونە ئاسای باڵەخانەیەکە کە بنیاتیان ناوە، بناغە و بنچینەیەکی تۆکمەیان بۆ دانەڕشتووە. کاک ئەمیر با یانی شتێک لێرەدا پێ بڵێم. باڵەخانەکە دەبێت تو چاوەڕێی ئەوەی لێ بکەی کە باوەڕەکەی تووشی منداڵ داڕوخان ئەبێت. باوەڕەکەی منداڵ لە ناو سکی دایکی کاریگەری توڕەبوونی باوکی لەسەرە؟ ڕاست دەکەی. ئەی جوان. کەواتە لە ناو سکی دایک لە کاتی ساوایی، مێرمنداڵی، ئەوە بۆ هەرزەکاری، قۆناغەکانی منداڵی گە گەنجی، بەڵێ. پێگەیشتوویی، قۆناغی پیری. یانی هەتا تو لە دوای لە لە زانکۆش. بالضبط بەڵێ. لە قۆناغی سەرەتاییەوە تا قۆناغی پێگەیشتوویی کاریگەری هەر لەسەر دروست دەکا بە تایبەتی قۆناغی منداڵی. ئەمە ترساندن ترساندن دوو بەشی هەیە ترساندنێک زۆر زۆر ئاسایە کە منداڵ هەندێک ترسی پابەندی هۆشیاری پێ بالضبط ئەوترێ. ترسی پێ هۆشیاری پێ گوترێ بەڵام ترسێک هەیە کە منداڵ تۆقینە بتۆقین فۆبیا وا. فۆبیا. بی بیتۆقین لە کۆتاییدا گرێیەکی لۆ دروست بیتن بە شەق گەورەی بکەی لە لە کۆتاییشدا ئەو منداڵە هەر چاوەڕێی ئەوەیە کە شەقێکی لێ بدرێتن لۆی بە بەڕێدا بڕوا. دوای ئەوەش کە شەقی لێدرا یانی دەگواز ئەو خۆی دەگواستەوە بۆ ئەتوو مناڵەکانی خۆی باسی چونکە ئەوە ئەوان کرد لەسەر ئەو گۆتت بنەمایە تووشی پەروەردە تۆقین کراون. بیت ها ئەوەش پەیوەندی بەوەی هەیە کە لە مەکتەبەکاندا ئەمە تووشی تۆقینێک بووینە وێیان لێکردینە کە بەردەوام بترسین یانی ئەگەر بەخۆ خودی خۆت خۆت پێ نەگەینی ئەوە لە دەکەوێ ژێر جا من کاریگەوە لەسەرەوەی کەسی لەسەرەوەی ترسنۆک لە سەرەتاوە دژی ئەو ئەگەر بابەتە دیقەت بووم بکەی ئەمن ئێستاش مەمنونی ئەم ئێستا مەمنونی ئەو قوتابخانەی مە کە دون ترسیان دایە من ئەگەر هەر قوتابخانەیەکی بچین چونکە وای کرد جیلێک دروست بیت بەردەوام بەردەوام لە ئەرکی خۆی دوانەکەویت ئەم لەگەڵ ئەوە لێرەدا پەروەردەی ئەمن بەڕای ئەمەوێت من ئەوە باش نەبوو خۆشم ئەگەر چونکە بمە مامۆستا ئاشنا توندوتیژی خان پێم باش نانویم ئاشنا دڵنیام خان لێرەدا ئەگەر بێت لێرەدا هەر ئەگەر لەسەر بێت قسەی لێم جەنابت بەڵێ هات سەرەتا ئاماژەت پێکرد گوتت ئەها لە خوشکم کە بە گچکەیی بە زۆرەملی ئەمنیە ناردە قوتابخانە یان لێرە کاک محەممەد ئەها پێکبەستنەوەک هەیە لە نێوان ئەو بابەتە ئێستا وای لێ وای لە جەنابت کردی ئەتوو بتوانی زانکۆی بە بە بەس ئەگەر تەواوی بێت و خەڵاس بکەی ویان یعنی بگەی بە کردبا کە قۆناغێکی پێگەیشتوویی و ڕاستە تێگەیشتووی. ئەگەر بێت و خۆشەویستیان بۆ من دروست کردبا لێرەدا لە ئەوە خویندن باڵانسی پێ بەخۆم دەڵێن نەدەچوومەوە لێر لێرەدا مەکتەبێ باڵانس یانی پێویستە بەخۆم باڵانس حەزم لە ڕاگرتن باشە ئەمە هەبێت. خوێندن جیلی ڕابردووی مامۆستاکان بەشێک بوون لەوانەی کە بە سەردەمەک تێپەڕین پڕیەتی لە شەڕ و لە ناخۆشی و ئاوارەبوون و وایە. بالضبط. دونیایەک کێشە نا ئەوە ناکەینە بەهانە کە هۆکارێک هۆکاری 100% بەڵام ڕەواج یەکێکە بدەینە بەر ئا توندوتیژی. بەڵام بەڵێ. یەکێکیشە لە هۆکارەکان کە ئەوان بە سەردەمێکی ناخۆش تێپەڕن با نەڵێین وەڵا ئەوان زۆر توندوتیژ بوون سەردەمەکەشی خۆی وابوو. هەڵبەتە دەستان خۆش بیت یانی گفتوگۆیەکی گەرم و تێر و وایە تەسەل بوو لەسەر خۆش بابەتەکە کرمان و لە هەموو بابەتێک پێویستە دەرەنجامێکی هەبێت. بەدڵنیایی. با ئێمە کۆتایی بەرنامەکە بەوە بێنین هەر یەکەمان ڕێگایەک پێشنیار بکەین کە بۆ ئەوەی لایەنە ئەرێنییەکانی پەروەردە زاڵ بکەین و ئیتر لە هەموو سۆنگەکانی لایەنە ئەرێنی و باشەکانی زاڵ بێت. با لە هێڤی خانەوە دەست پێ بکەین. خۆی پەروەردە ئەگەر کۆنفشیۆس قسەیەکی زۆر جوانی هەیە دەڵێت ئەگەر ئەتەوێ بەرهەمێکی یەک ساڵەت هەبێ برنج بچێنە ئەگەر ئەتەوێ بەرهەمێکی دە ساڵەت هەبێتن درەخت بچێنە بەڵام ئەگەر دەتەوێ مرۆڤێک پەروەردە بکە یعنی بڵێین بەرهەمێکی سەد ساڵەت هەبێ ئەوە مرۆڤ پەروەردە بکە چونکە پەروەردەکردنی مرۆڤ ئاڵۆزە تۆ تەعامول لەگەڵ ڕەفتاری دەکەی تەعامول لەگە عەقلی ئەو مرۆڤە ئەکەی بۆیەش ئەڵێم پەروەردەی نوێ تەندروستترە لە پەروەردەی کۆن. ئەمن ئەڵێم لۆ پەروەردەیەکی باش هۆشیارکردنەوەی خێزانەکان، گرنگیدان بە منداڵەکان، بە داخوازیەکانیان، بە خوێندن، بە بەردەوامی لەسەر ئەو داواکاریانەی کە لە خوێندن هەیتیان و سیستەمێکیان لۆ دروست بکەین کە لە کاتی قۆناغی خوێندن نەکەونە حاڵەتی ڕکابەری لەگەڵ یەکدی. دەستتان خۆشبێ ئەم پێم وایە بۆ ئەوەی کە گەنجێکی سەرکەوتوو دروست بێ یان قوتابیەکی نموونەیی دروست بێ پێویستە کە پڕۆگرام و زەمینەیەکی ڕەخساوی باشی نموونەیی بۆ بڕەخسێنین بۆ ئەوەی قوتابی نموونەیی دروست بکرێ چونکە ئەوە پەیوەندی بەوەیەکەوە ئێمە ئەگەر بێت و زەمینەیەکی ڕەخساو نموونەیی بۆ دروست بکەین ئەوە هەموو شتێکی پێداویستەکانی خزمەتی قوتابی لەبەردەستدایە بۆی قوتابی هیچ شتێکی نابی تا تاوەکو بڵێن کەلێن دروست بکا ئەوەی کە لە ڕابردوودا هەبووە کەلێنێکی زۆر لە لایەنی پڕۆگرام و شتەیە بەڵام لە ئێستادا هەرچەندە باشترە بەڵام هیوادارم کە ئەو سیستەم و پرۆسەی کە دێتە ئاراوە وەک خۆی بێ نەوەک ناتەواوی تێدا بێ وەک دەست خۆش زۆرێکی تر بەڵێ دەست دەرکەوێ. خۆش منیش ئەڵێم یەکەم وێستگەی مرۆڤ کە دێت بۆ ناو کۆمەڵگە و ژیان ماڵەوەیە هیوادارم یانی ئەو گەورەی و بچووکیەی کە جاران هەبوو لە نێو ماڵەکاندا بگەڕێتەوە بۆ نێو ماڵەکانمان یانی دایک و باوک هەیبەتێکی ئێجگار زۆریان هەبوو جاران بەسەر منداڵەکانیاندا بۆیە هیوادارم یانی ئەو هەیبەتە بگەڕێتەوە بۆ نێو ماڵەکان چونکە ئێمە بەداخەوە یانی حاڵەتی وامان هەیە کە منداڵ بە دەمی دایک و باوکیدا هەڵدێتەوە یانی تەنانەت ئەتواری ناشرین بەرامبەر دایک و باوکیان دەکەن ئەمە بەهۆی چییە؟ ئەمە بەهۆی نەمانی ڕێز و خۆشەویستی و گەورەی و بچووکی نێو ماڵەکانە. دەستان خۆش بیت زۆر سپاس دەست خۆش فەرموو.